موسڵ ژیانی تێدا سەختە بە تایبەت ڕۆژئاوای شارەکە تەواو وێرانە و ئاسایش خراپە و خەڵکی چارەنووسی منداڵەکانیان ناتیارە ئەو ئاوارانەی کە گەڕاونەتەوە موسڵ ئاماژە بەوە دەکەن بە سەختی ژیان دەگوزەرێنن بەهۆی خراپی دۆخی ژیانیان ناچارن جارێکی دیکە ڕوو بکەنەوە کامپەکان تەڕێنە نەرجع علی المنطقة ناچار بووین بگەڕینەوە مووسڵی کۆن ئەگەتی ناوچەکە تەواو وێرانە و کەلچی مانەوەی نییە بەڵام چی بکەین ناچارین هەژار و کەم دەرامەتین توانێ بەکرێگرتنی خانومان نییە لە ڕۆژڵاتی مووسڵ دوای ڕاگەاندنی کۆتایی یادنی شەڕی داعش لە کۆتایی 2017ەوە نزیکەی 72000 خێزان گەڕاونەتەوە پارێزگای نینەوە بەڵام لە ماوەکانی ڕابردوودا تێبینی کۆچێکی پێچوانە لە مووسڵەوە بەرەو کەمپەکان لە هەرێمی کوردستان بەدی دەکرێت هۆکارەکەشی بۆ نەبوونی سەقامگیری و خزمەتگوزاری دەگەڕێندرێتەوە بەپێی زانێرەکانی نووسنگی کۆچ کۆچبەران لە پارێزگای نینەوە ڕۆژانە 25 خێزان مووسڵ جێدەهێڵن و دەگەڕێنەوە کەمپەکان لە هەرێمی کوردستان لە شەش مانگدا زیاتر لە 4000 کەس لە مووسڵ ئاوارە بوونەتەوە کە زیاتر لە 1000 کەسیان دووبارە گەڕاونەتەوە کەمپەکانی هەرێمی کوردستان